ئایا ڕۆماتیزم چارەسەر ئەکرێ یان درێژخایەنە؟ ڕۆماتیزم چی زیانێکی هەیە بۆ کەسی توشبوو بەو نەخۆشیە؟ ڕۆماتیزم یەک نەخۆشی نییە مەجموعەیەک نەخۆشین نەخۆشی ڕۆماتیزم چەند criteria یەکی خۆی هەیە نەخۆشەکە چەند نیشانێکی جیاوازی هەیە ئەبێ چەند criteria و نیشانێکی تایبەت بە خۆی هەبێ بۆ ماوەیەکی دیاریکراو ئەبێ چەند فحوساتێکی پشکنینێکی خوێن کە تیا دەرکەوێت اینجا ئێمە توانین بە نەخۆشەکە بڵێین ئەمە ڕۆماتیزمە. ئایا درێژخایەنە؟ درێژخایەنە بەوەی نەخۆشەکە لەوانەیە بە چارەسەر بە دەرمان چارەسەر ئەکرێت بەڵام لەوانەیە لە هەر دەقەیەکە لە هەر کاتێکە لە تەمەنیا جارێکە ڕووباتەوە نەخۆشەکە چارەسەرەکرێ و لەوانەیە هەڵباتەوە ئەو لەوانەیە زیانی کاریگەری هەبێت بڵێ زیانی هەیە زیان بۆ بۆ جومگەکانی دەست زیان بۆ پشت زیان بۆ جومگەکانی لاق و بۆ ئەژنۆ چونکە کاریگەری لەسەر بەرگی جومگەکان دروستکات نەک لەسەر ئێسکەکان. سمارت وەرچەرخانە.